ئەمڕۆ دووی دە ڕۆژی جیهانی نەهێشتنی توندوتیژییە. با بزانین بە تەنها دیاریکردنی ڕۆژێک بۆ نەهێشتنی توندوتیژی مەبەست لێی چییە، خۆی لە چیا بینێتەوە، چی ئەبێتە هۆکاری ئەنجامدانی توندوتیژی، ڕۆڵی پەروەردە و کلتور چییە لە کەمکردنەوە و لە زیاکردنی توندوتیژی بەرامبەر بە تاکەکان. ئەمانە و کۆمەڵێک پرسیاری تر ئاڕاستەی زۆر بەڕێز زاهیر زانا ئەکەین کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین ئێستا بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ لەگەڵمانە. کاک زاهیر سڵاو لێ بێ و زۆر بەخێر بەخێر بێی. بێی کاک زاهیر گیان. زۆر سوپاس، زۆر سڵاو بەخێر بێی. لێوە، سڵاو لە بینەرانی بەڕێز. زۆر سوپاس بۆ تۆ. دەستپێکی گفتوگۆکانمان با هەر لە ڕۆژەکەوە دەست پێ بکەین. بە تەنها دیاریکردنی ڕۆژێک بۆ توندوتیژی مەبەست لێی چیە؟ ئامانج لێی چی بووە؟ دووبارە سڵاو بۆ ئێوە بۆ بینەرانی بەڕێز. لە ڕاستیا مرۆڤایەتی پێویستی بە ئاشتییە، پێویستی بە پێکەوە ژیانە، پێویستی بە ڕۆحی خۆشەویستی و تەبایی و هاوکارییە. دیاریکردنی ڕۆژێک بۆ ئەوەی بەرەنگاری توندوتیژی ببینەوە یا ئەوەی بۆی ناتوندوتیژیانە بەیەکەوە مامەڵە بکەین، ئەم ڕۆژە دیاریکردنەکەی ڕۆژی لەدایکبوونی گاندییە کە گاندی یەکێکە لەو کەسانەی کە لە مێژووی نوێی دونیایە ڕۆڵێکی گرنگی هەبوو کە توانی گۆڕانکاریی گەورە بکا بە بێ بەکارهێنانی توندوتیژی، بە بێ ئەوەی کە خوێنڕێژی دروست کا، گۆڕانکاری دروست کا، داوای مافی خۆی بکا کە ئەمە لە ڕاستییا من پێم وایە هێزی گەورە ئەو کەسە بەهێز نییە کە توندوتیژییە نوێنێ و ئەتوانێ بە خوێن گۆڕانکاری دروست کا بەڵکو ئەو کەسە بە هێزە کە ئەتوانێ بە ناتوندوتیژی بە شێوازێکی ئاشتیانە هێمنانە مافەکان بە دەست بێنێ گۆڕانکارییەکان دروست کا چونکە کۆنترۆڵکردنی نەفسی مرۆڤی ئەوێ، دەروونی مرۆڤی ئەوێ، ئاگایی و وشیارییەکی بەرزی ئەوێ. بۆیە لێرەشەوە سڵاو ئەنێرین بۆ ڕۆحی گاندی، هیوادارین ئەو مەنهەجە ناتوندوتیژییە لە دنیایا گەشە پێ بدرێ، زیاد بکرێ بە شێوازێک کە خزمەت بە مرۆڤایەتی بکا. بیرمان نەچێ هەموو ئەو گۆڕانکاریانەی بەهێز و توندوتیژی دروست دەبن دواجار بەرهەمێکی باش، بەرهەمێکی گەشی وایان نابێ. چونکە بەپێی یاسا سروشتییەکە هەر هەر کارێک کاردانەوەی دروست دەکا یا بە هەمان بڕ لە هێزا بە پێچەوانە لە ئاراستەیە. بەڵام ئەگەر گۆڕانکارییەکە لە ناخەوە دروست بوو، گەر گۆڕانکارییەکە بە شێوازێکی ئاشتیانە دروست بوو، ئەتوانین قۆناغێکی باشتر، قۆناغێکی زیاتر بڕۆینە پێشەوە. لە ڕاستییا ئێمە ناگەین بە ئاشتی و ئارامی تەنها لەو ڕێگەیەوە نەبێت کە تاکەکان، تاک بە تاک بە تاکی مرۆڤایەتی بتوانێت لەگەڵ ناخی خۆیا یەکەمجار لە ئاشتیا بێ، لە تەباییا بێ، لە ئارامشا بێ. کاتێک کەسێک ئارامشی داخلی بێ، کاتێک کەسێک گرێ و تەنگژەی دەروونی نابێ، عوقدە و عوقدەی نابێ، کەمترین حاڵەتی نەخۆشی دەروونی و گرفتی دەروونی و هەڵچوو نابێت، ئەو کەسە ئەتوانێ بە شێوازی دروست، بە شێوازی سەلیم مامەڵە لەگەڵ دەوروبەریا بکات. تێڕوانینەکانی بە شێوازێ بۆ بۆ دەوروبەر کە ئێمە تەواوکاری یەکترین، کە ئێمە شیعرەکەی سەعدی شیرازی کە فەرمێ بەنی ئادەم ئەعزای یەک پەیکەرەن، کە دەر ئافەریدەش ز یەک گەوهەرەن، چوو عەزوی بە دەرد ئاورەد ڕوزگار، دیگەر دەرد دەر عزوها نەماند قەرار. تو کە غەمی تو از کە از غەمی دیگەران بی غەمی نەشایەد کە نامت نەهەند ئادەمی ئەڵێ مرۆڤەکان پارچەی جەستەیەکن ئەگەر پارچەیە لەم پارچەی جەستەیە بکەوێتە ئازار پارچەکانی تریش هەمووی قەراریان نامێنێ بۆیە ئەڵێ ئەگەر تۆ لە خەمی ئەوانی تر بێخەمی کەواتە مرۆڤێکی کامڵ نی ناکرێت پێت بڵێن مرۆڤ هەر ئەم شعری سەعدی چۆن ئەڵێی ئەتوانم بڵێین تەفسیری حەدیسێکی پەیامبەری ئیسلامە کە بە هەمان شێواز ئەفەرمێ مرۆڤەکان پارچەی یەکترن بێین ئەم ئەم ڕەنگانە لە ژیانی خۆمانا تۆخ کەینەوە، لە ناخی تاکەکانی خۆمانا بیچێنین بە شێوازێک کە من ڕقم لە خراپەیە، ڕقم لە خراپەکاریش نییە و کەسێک کە خراپەش ئەکا بۆم خراپە ئەویش هەڵبەتە ئاستی هەیە، بەڵام کەسێک هەڵەیەک ئەکا ئێمە ڕقمان لە هەڵەکەی بێ، ڕقمان لە خۆی نەبێ، خۆی هەوڵی لەناوبردن و تەسفیەکردن و توندوتیژی نەین لەگەڵ خۆیا، بگرە بە شێوازێکی دروست هەڵەکەی بۆ ڕاست بکەینەوە. حافز ئەفەرمێ بە پەنجەی پیسەوە ئاماژە بۆ هەڵەی کەسانی تر بکەی هیچت نەکردووە. تۆ شەرتی دانایی ئەوەیە کە بتوانی بە شێوازێک گۆڕانکاری دروست کەی بەرامبەر ڕاست کەیتەوە کە تووشی بە هەڵە نەبێ، هەڵە بە هەڵە چارەسەر ناکرێ، ئاگر بە ئاو ئەکوژێتەوە، شتی پیس بە شتی پاک ئەسڕێتەوە، بۆیە. ئەم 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 شێوازە تێڕوانینە ئێمە بەڕاستی پێویستمانە لە ژیانا و لە کۆمەڵگەی خۆمانا بەداخەوە ئەمڕۆی بینین هەڵچوین بە مانای کەلیمە بە شێوازێک یانی لەسەر فول لایتێک لەسەر هۆڕینێک ئامادەین بۆ یەکتر دابەزین یەک سەعات لەگەڵ یەکترا شەڕ و هەرا بکەین لە کاتێکا ئەکرێ هەر کەسێکی بەرامبەرت هەڵەی کردووە یا چاوپۆشیەکی لێ بکە ئەخۆشێ زانێ هەڵەی کردووە ئەمە بەس پەیوەندی کاتێک بە تۆ چیەوە ئەڵێی هەیە کاک زاهیر یانی بۆچی تاکی ئێمە زۆر جار سەیرەکەی تاکێکی هەڵچووە یان زۆر جار ئەگەر پرسیاریشی لێ بکەی ئەڵێ ژینگە وام لێکا خێزان وام لێکا کەلتور وام لێکا یانی تەوەرەکەشمان یانی تۆزێک تەواو پەیوەندی بەم بابەتەوە هەیە ئەمانە ڕۆڵیان هەیە لەوەی کە بڵێی کلتوری من کلتورێکی تاکێکی بەرەمهێنی تونوتیژە وایە بەڕاستی یان نا خۆی لە پێچەوانەکەی. ڕاستیا کلتور کاریگەری هەیە پەروەردە کاریگەری هەیە ژینگە کاریگەری هەیە وا من لێرا چیرۆکەک ئەگێڕمەوە گەر زۆر حاڵەتێکیشی لێ من داوای لێبوردن لە بینەران ئەکەم ئەگەر چواندنەکە بە جۆرێک تێبگەن بە جارێک کەسێک چوو ویستی ئەسپێ بکڕێ کەسێکی برد کە شارەزایە لە ئەسپ کڕینە کاکە وەرە ئەسپێکم بۆ بکڕە ئەڵێ چوو ئەسپێکی بۆ کڕی و دوای فەترەی ئەسپەکەی بەکارهێنا زۆر سەیر بوو بەلایەوە ڕۆژێک باری لە ئەسپەکەی نابوو گەیشتنە لای زۆنگاو و ئاوێک بوو ئەسپەکە ڕێک چوو لەناو زۆنگاوەکەیا پاڵ کەوت کاکە چووە بۆ لای کابرا وتی کاکە تۆ چی بۆ من کڕیوم ئەسپە حاڵەتێکی وای هەیە وەڵایی سەیرە ئەمە سیفەتی ئەسپ نییە ئەبێ بزانین چییە کاتێ چوون بۆ لای ئەو کەسەی لێیان کڕی وتی کاکە وەڵام بە وەختی خۆی دایکی مردار بۆتەوە ئێمە لەگەڵ گامێشەکانا پەروەردەمان کردووە و شیری ئەوانمان ناوەتێ بۆیە خووی ئەوانی گرتووە جا ئەم قسەیەم بەسم لۆ چییە ئێمە مرۆڤین ئێمە ئەگەر شیری شتێکی تریشمان خواردبێ، پەروەردەیەکی جیاوازتریشمان کرابێ، قابیلی بەخۆداچوونەوە و گۆڕانکارین لە خۆمانا. سەردەمی پێشووی ئێمە، ئەگەر جۆرێک توندوتیژی بووە، گەر جۆرێ شەڕی ناوخۆ بووە، گەر جۆرێ ململانێی نێوان ئێمە و نیزامێکی داگیرکەر بووە، شێوازی پەروەردە و ئی ئەو سەردەمە فەرقی هەیە لەگەڵ ئێستا. ئەو وەختە چەک پیرۆز بێ، ئێستا چەک پیرۆز نییە. کەواتە ئەو تێڕوانینە ئەبێ بگۆڕین لە ناو تاکی خۆمانە کە مرۆڤی گەورە مرۆڤی لێبوردەیە. مرۆڤی گەورە مرۆڤی لێخۆشبووە. مرۆڤێکە کە ئەتوانێ ببورێ، کە ئەتوانێ سینەی فراوان بێ. بە شێوازێک هەتا لە ڕاگەیاندنی ئێمە، لە ناو کۆمەڵگای ئێمە تا ئێستا برەو بەوە دەرێ، ئەڵێ وەڵا بەخوا زۆر پیاو بوو. براکەیان کوشت نەخەوە هەتا کوشتیەوە نازانم چی بەم شکڵە پەرە بە توندوتیژیە درێ ئەڵێ جوێنێکی پێ دموچاوی شکان نازانم ئەو نە جوێنی پێیەوە لە کاتێکا مرۆڤی گەورە ئەو مرۆڤەیە توانێ بەسەر خۆیان زاڵ بێ ئەو مرۆڤەیە ئەتوانێ کەموکوڕیەکانی بەرامبەر بە شێوازێکی زۆر حەکیمانە دانایانە گەورەتر بێ لەوەی کە بەرامبەرەکەی لەگەڵیا ئەکا لەبەر ئەوە ئێمە ڕاستی مرۆڤی گەورە ئەبێ بگاتە ئاستێک بتوانێت تو ئەو کەسانەشی کە بەرامبەری هەڵە ئەکەن بەرامبەری کۆمەڵێک کاری ناشرین ئەکەن ئەم بە شێوازێکی دروست بە ڕەدی جەمیل ادفع باللتی هی احسن وەڵام بەرەوە بەوەی کە باشترە لەوەی ئەوان نەک ادفع وەکو ئەوەی ئەو پێوتی دەر تۆ بڵێی قوزا قورد یاخود دوێنێکی پیای تۆ بۆ کزێکی لێبەی تۆ چەقۆیەکی بۆ دەربێنی کە بەداخەوە بەشێک لە ڕێڕەوی کۆمەڵگەی ئێمە ئەمڕۆ بەو ئاڕاستەیە. هەتا زیادبوونی ڕووداوەکانی هاتوچۆ بەشێکیان پەیوەندیان بە عەساب گەرمی میللەتی ئێمەوە هەیە. یانی ئێمە لەسەر جادە ئەڵێی نازانم چوو بۆ سەیران لە بەیانیەوە تا سەعات حەوت لە سەیرانە. ئێ کاکە کە ئەگەڕێیتەوە بۆ ئەبێ بەسەر خۆڵەکەیا بڕۆی؟ بۆ ئەبێ بچیتەوە پێش ئۆتۆمبێلەکانی تر؟ ئەم جۆرە عەساب و تێڕوانینە زۆر سەیرە. فێری بەڕاستی ئارامی و سەبر و ئەوە نین. یەکێ نەزانێ چێتە ماڵەوە خەریکی بۆمبی ئەتۆمیە لە ماڵەوە چێکەی تۆ یەک تیکتۆکە و مۆبایل و تەلەفزیۆنەکەی ئێ لەگەڵ خاو و خێزانی خۆتا لە ناو ئۆتۆمبێلەکەیا بتوانە بە نەرمی دانیشە بە ئارامش دانیشە. لەبەرئەوە ئەمە بەڕاستی گرفتێکە پێویستە کاری لەسەر بکەین پێویستە هەڕاستەکردنی بۆ بکەین وشیاری بڵاوکەینەوە تاوەکو ئەوەی بتوانین تاکی کۆمەڵگەی ئێمە بچێتەوە سەر سکەی دروست. زۆر باشە کاک زاهیر زۆر کات کە باس لە توندوتیژیەکەین ڕەنگە مێشکمان بە تەنها بەلای توندوتیژی جەستەییەوە بڕوا بەڵام خۆی لە خۆیا توندوتیژی ڕەنگە زۆر کات لە ڕێگای قسەوە ناخۆشتر بێ وەک لەوەی کە تۆ بە جەستەتەوە پێتەوە دیار بێ ڕەنگە لە ژیانی هەر یەکەمانا زۆر کات ڕووبەڕووی ئەوە بووبێتینەوە تۆ زۆر بە ئارامی قسە لەگەڵ کەسێکی بەرامبەرتاکەی ئەبینی ئەو بۆ نموونە بە تۆنێکی دەنگی بەرز جواب دەیاتەوە، بۆ نموونە قسەی ڕەقەکە، ئەمانەش ئەچێتە چوارچێوەی توندوتیژیەوە، ئینجا پرسیارەکەی من ئەوەیە بۆ نموونە لەو کاتانە تاک ئەبێت چۆن مامەڵە بکات بۆ ئەوەی کە تۆ کەسی بەرامبەرت کۆنترۆڵ بکەی نەوەکو زیاتر وای لێ بکەی کە هێندەی تر توڕە بێ هێندەی تر تۆنی دەنگی بەرز کاتەوە لەو کاتانەیا بێت چی بکرێت؟ دروستە. لە ڕاستیا tone ی سەوت، شێوازی وشە، شێوازی body language، دەست، هەمووی ئەمە توندو ئەکرێ عەلامەتی توندوتیژی بن. ئێستا من ئەوە لە تۆ کەم خۆ هیچ قسەم نەکردووە، بەڵام مانایەکی هەیە کە ئاوا لە کەسێکەی مانایەکی تری هەیە، کە ئاوا لە کەس بۆ کەسێکەی مانایەکی تری هەیە. کەواتە ئێمە لە ڕاستیا لە پەیوەندیمان لەگەڵ چواردەور و دەور دەوروپشتمانا پێویستمان بە هونەری مامەڵەکردن هەیە، بە ئەتەکێت هەیە، بە سنوورزانین هەیە. tone ێک کاتێ من قسەت بۆ کەم تۆ گوێت لێم نەبێ ئەمە لە ڕووی tone ەوە کێشەیەکم هەیە. کاتێک وا قساکەم من بۆ تۆ قساکەم ستۆدیۆکانی تریش دەنگی من ئەیاتەوە ئەوە گرفتم هەیە. زۆر جار توێژینەوەی توێژینەوە دەروونناسییەکان ئەڵێن 70% ی ئەو گرفتانەی لە نێوان هاوسەرانا دروست دەبێت بە بۆنەی tone ی بەرزی قسەکردنیانەوە یەکێکیان یانی مەبەستی ڕەنگە زۆر نەبێ بەس کە ئەڵێ ئافرەت بێنە هاوارەکە ئیتر ئەویش جوابی کێیاتەوە وا ئەزانێت تەوهینی پێ کردووە و گرفتێ دروست دەبێ. بەڵێ بێگومان ئێمە پێویستە کار لەسەر شێوازی دەربڕین، شێوازی تێڕوانین، شێوازی دەست و body language، بەکارهێنانی چاو هەمووی تەئسیراتیان هەیە لەسەر ئەوەی کە پەیامەکەمان چەند لەگەڵ بەرامبەرا contact ەکەمان، پەیوەندیەکەمان پەیوەندیەکی دروستە و کاتێکیش کەسێک کە گەر بە وشەیەک، بە دەربڕینێک، بە ئاماژەیەک کارێکی هەڵەی بەرامبەر ئێمە کرد، توندوتیژێکی بەرامبەر ئێمە نوان، مەرج نیە ئێمە بچینە سەحەکەی ئێوە یاری کەین. ئێمە بە پێی یاساکانی خۆمان، کەسایەتی خۆمان مامەڵە ئەکەین. دەربڕینی ئەو دەلالەتە لە کەسایەتی ئەو، دەربڕینی ئێمە دەلالەتە بێ لە کەسایەتی ئێمە. ئەو کەسەیە توان توڕە دەکا، ئەو کەسە ئیدارە دەکا، ئەو کەسە چی چۆنی بێ وا ئاڕاستە دەکا. لەبەرئەوە نا تۆ کۆنترۆڵی ژیانی خۆت با بەدەستی خۆتەوە بێ مەیەرە دەست کەسانی تر کەسێک ڕەنگە خۆی ئەمڕۆ گرفتێکی هەبێ تۆ نابێ ڕەفعلێکی خراپت هەبێ مەحوی ڕەحمەتی لێ بێ زۆر جوان ئەفەرمێ ئەڵێ شکور هۆشیارە مەحوی تێ ئەگا دنیا خەراباتە کە بەدمەستی بکا ئەهلی خراپەی بۆچی لێ دەگرم بەڕاستی بنەمایەکی زۆر گرنگی وروژانوە ئەڵێ مەحوی تێگا دنیا ئەونە گرنگ نییە، خەراباتێکە، ئەو کەسانەشی کە تیای بوون ئەگەر ڕەفتارێکی خراپیان بەرامبەر من کردووە من وا تێیانەگەم کە دنیا مەستی کردوون لەبەرئەوە منیش لەو کە دنیا مەستی کردوون خراپەیان لێ ناگرم. ئەو کەسەی کە لە بەرامبەرتایە چاوپۆشی لێ بکە، ڕەنگە ئەمڕۆ هاوکارێکتە شێوازی قسەکردنی لەگەڵتا گونجاو نەبێ، ڕەنگە گرفتێکی هەبێ، مناڵەکەی نەخۆشە لە ماڵەوە، لەگەڵ هاوسەرەکەیا گرفتی هەیە، دایکی نەخۆشە، گرفتێکی مادی هەیە، ئێمە با بە هەمیشە بیانووی ئەرێنی بۆ بەرامبەرمان بێنینەوە. ئەڵێ التمس لأخاک سبعون عذرا بۆ بۆ هاوڕێکات هاوکارەکەت 70 بیانوو بێنەرەوە. تۆ وەرە من هەر شتێکت پێ بڵێم ئەگەر 70 بیانووم بۆ بدۆزیتەوە وەڵای ناتوانی لێم عاجز بی. بۆ؟ چونکە ئەم ئەم 70 بیانووە زۆر گرنگە. تۆ بڵێی وەڵا ئەگەری هەیە گرفتی هەبێ ئەگەری هەیە مەبەستی ئەوە نەبووبێ. ڕۆژێ هاوڕێکت بە لاتا بڕوا تۆزێ جوان مام سەلامت لێ نەکا تر تۆ ڕۆژی دوایی ئەوها تۆ ڕۆکەیتە ئەو دیوە ئەی کوا عوزرەکانت کوا چاوپۆشیەکانت کوا ئەو چەند ساڵێک کە ئێوە بەیەکەوە بوون و پەیوەندیەکی باشتان هەبووە لەبەرئەوە ئەوانە هەمووی ڕۆڵیان ئەبێ لەوەی کە بەس ئەمە بتوانین ئەبێ لە پەیوەندیەکی هەردوو لایەکەوە لە هەردوو هێمنانە و لاوە بێ وەنیە؟ ئارامیمان هەیە خۆی بێگومان لە هەردوو لە تەڕەفەوە گرنگە ئەمە هەبێ بەڵام ئەگەر لە لایەکیشەوە نەبێ دوو دا دوو دانا شەڕ ناکەن بەیەکەوە عادەتەن دوو نادان شەڕەکەن بەیەکەوە یا جارێ وا یەکێکیان ئەبێ نادانیەکەی دەستپێشخەرەکە لە یەکێکیان لەبەرو بێ. بەڵام کەسی دانا ئەتوانێ ئیدارەی بەرامبەرەکەشی بکا ئەگەر چۆن ئەڵێی سنووری خۆشی بەزان ئەبێ هەوڵی باش. ئیدارەکردن و کۆنترۆڵ کردن و ئەوە بکا کە ئەم نەچێتە ئاستی ئەوە چونکە تۆ ئێستا لەو سەر جادەدا بەزە لەگەڵ کەسێکا کە گرفتێکی دەروونی هەیە لە خۆتەوە شەڕە پێ جوێنی پێیت تۆ دابەزە شەڕکە کە من هاتم بوێ بۆ چاوە سیرتانەکەم کە لەیەک مستەوایە گرفتە ئەمە لەبەرەوە مرۆڤ بێ خۆپارێزی بکە مرۆڤ بێ چاوپۆشی بکە گەورەتر بێ لەو شتانی کە بەرامبەری یەنە ڕێگای بەحرێک بێ دەریایەک بێ لێڵ نەبێ زوو گۆمی بچوک زوو لێڵەبن. باشە کاک زاهیر زۆر جوان ڕوون کردەوە و باسی هەندێک لە یەکێک لە جۆرەکانی کە بابەتی قسەکردنە ینی تونوتیژی بە قسە لە کوردەواری خۆمانە پەندێکی زۆر جوانە ئەڵێ جێگەی لێدان بەو مانایە ناکە ئێمە ڕەواج بین بە لێدان ئەڵێ جێگەی لێدان چاکە بێتەوە جێگەی وشە چاک بوونەوەی ئەستەمە تۆزێک دوورترە یانی لای ئێمە ئێمە وەکو کورد لەم ژینگەی کە ئێمە هەیە لەم کلتوری کە ئێمەدا هەیە پێت وایە هەموو جۆرەکانی توندوتیژی بەرجەستە ئەبێ یان تەنها چەند جۆرێکە هیوا بەداخەوە لەوەیە بەشی زۆرمان بەرکەوت. یانی من من هیواخوازم قسەکە بێ باشترە بەداخەوە لایەنی لێدان و جەستەیی و. بەداخەوە کاتێک قسەکەکەین زۆر بە سوڕعەتی یەکەین بە ئەکشن و دواتر پەلەکێشە پەلاماری یەکترین یانی لە میللەتانی تر بینیومانە ئێمە جاری وایە هۆڕین بۆ یەکتر لێ نازانی دو سەعات وا بێک ڕۆڵ ئێستا لە وڵات هێنە بێک سەر بۆ یەک دابەزیوە بەڵام لەوێ باشترە یانی هەرچۆنێ بێ تۆزێ ئەوش بەشێکی ڕەبتی بە پەیوەندی هەیە بە ڕۆڵی یاسا و دەوڵەت و ئەوانە کاریگەری هەیە کەسێک کە بۆ نمونە جەریمەیەک ئەکا ئەگەر بە ئاسانی لە ژێر جەریمەکەی دەرنەچێت باسی حەقی عام ئەکەم باسی پەیوەندی مرۆڤ بۆ مرۆڤ من لەگەڵ لێبوردنی زۆرام لەگەڵ سینە فراوانیام بەڵام حەقی عام کە لەلایەن دەوڵەتەوە جێبەجێکرێ بەڕاستی پێویستە لەسەر کەسانێک کە جەریمەکەن توندوتیژیەکەن شتێکن بەرامبەر حەقی عامە پێویستە بەڕاستی لێپێچینەوەیان لەگەڵ بکرێت سزای خۆیان وەربگرن چونکە ئەمە بێتە هۆی پارێزگاری لە کۆمەڵگە ئەبێتە هۆکاری ئەوەی ئەم توندوتیژیە زیاتر سەر نەکێشێ برەو پێ نەدرێ لەلای خەڵک تاوان ئاسان نەکرێتەوە چونکە زۆر جار بەڕاستی بەداخەوە هەتا لە گەیاندنی هەواڵەکانا ئێمە ڕەواجین بە توندوتیژی یانی ئەونە بە ئاسانی باسی کوشتنەکەین ئەونە بە ئاسانی کەسێکی بکوژێنی نەیدوێنین ئادەی چی بوو چۆنت کرد چی بوو یعنی شتەکە ئاساییەکەینەوە بۆ بۆ دەوروبەر یاخود دوای فەترەیەکی سێکی ماوەیەک دووبارە ئەو کەسە کەسێکی کوشتووە، تاوانێکی گەورەی کردووە، لێخۆشبوونێک بۆ دەرەچێ و خەڵک لە ناو کۆمەڵگای بینێ ئاسایی لە جاران ئاساییتر ژیانەکا. هەتا پیشاندانی بەندینخانەکان بەو ئاستە کە گوایە ژیانێکی ئاسایی لەوێ هەیە، بۆ ڕەئی عام شتێکی باش نییە، چونکە بەڕاستی ژیانی ناو بەندیخانە ژیانێکی ئاسایی نییە. تۆ پێت بڵێ تۆ بە خەڵک بڵێی بەندیخانە ئەونە ئاساییە کە تۆ تەبیعیە کەسێکت کوشتبێ و دوایش بەکالۆرێس وەرە ئەخوێنی لە مودەی ساڵێکا تەواویەکەی بە بە ڕەئی عامی خەڵک ئەڵێی تۆ فەرقێکی زۆر نیە لە نێوان بەندینخانە و دەرەوەیە هەندێک خاڵ هەیە بەداخەوە ئێمە خوێندنەوەی وردی بۆ ناکرێ چونکە سیاسەتێکی گشتی و ئاڕاستەکراویشمان نییە بۆی بۆی ڕاگەیاندن بزانێت چی ئەگەیەنێ بەداخەوە لەگەڵ ڕێزم بۆ جەنابتان چونکە ئەمڕۆ وای لێهاتووە ڕاگەیاندنیش هەرەوە نەماوە کورساتە و کەناڵێکی گەورەیە و یانی سیستەمێکی تیا هەیە من و مۆبایلەکەم و مایکێک بەدەستمەوە پەیجێکم هەیە و ئیتر هەواڵە گوازمەوە شتەکەم لەبەرەوە ئەمە هەمووی پێویستی بەوەیە کە کاری لەسەر بکەی ئیتیکی ڕۆژنامەوانی هەواڵ گەیاندن هەواڵ نووسین یانی ئێمە کات هەواڵمان هەیە لە سەعات هەشتا پەخشەکرێ کە مناڵ و باوک و کچ و کوڕ بەیەکەوە دانیشتوون وەڵا وشەی وای تیا بەکاریە مرۆڤ شەرم لە خۆیەکا بەڕاستی بەداخەوە با گلەیەکەش لە گەلەکەمان بکەن هەموومان گلەیی لێکەن هەمووشمان سەیرەکەین یانی وای لێ هاتووە تۆ هەر شتێک سەرنجڕاکێشە هەر شتێ لای کۆکاتەوە مانشێتەکەی نووسیوە مانشێتەکە شتێکە زۆر بابەتێکی سەرنجڕاکێشە نووسێت چیتە ناو مەوزوعێکی ترە ئەمانە هەموو گرفتن بەڕاستی کە یانی لەو ڕووەوە کە بابەتی ڕاگەیاندنە و ئێستا ئێمە لە ڕاگەیاندنێکی بەڕێزدا قسە ئەکەین ویستمان بیگەیەنین بە هاوڕێکانمان بە لە هەموو لایەک هیوادارین کە بە سینەیەکی فراوانەوە لێمان وەرگرن. زۆر باشە کاک زاهیر، ئاستی ڕۆشنبیری تاکەکان ئەمە تا چەند ڕۆڵی هەیە لە کەمکردنەوەی هەر جۆرێک لە جۆرەکانی توندوتیژی بێت کە بەرامبەر کەسی بەرامبەر بکرێت؟ جا ڕۆشنبیری دەرمانی دەردەکانە لە ڕاستیا تۆ چۆن لە تاریکیەکا بی کاتێک لایتێکت پێ بێ مەترسی کەوتنە چاڵ و گرفت خۆکێشان بە عامود و ئەم گرفتانە و کەمە بێتەوە کاتێکیش لە کۆمەڵگایت و تاکەکانت ڕۆشنبی ئاستی ڕۆشنبیریان بەرزە حساب هەر کەسێکیان گڵۆپێ بەدەستیانەوەیە سەیرەکەی دەوروبەر ڕووناکە بێتەوە گرفتەکان کەمە بنەوە بۆیە تا ئاستی ڕۆشنبیری بەرز بکەینەوە بابەتێکی زۆر باشە جێی خۆیەتی پێویستە کاری لەسەر بکەین هەڵبەتە ئێمە بەداخەوە ئەتوانم بڵێم شەهادەدارمان زۆر بووە خوێنەوارمان زۆر بووە بەڵام ڕۆشنبیرمان بەو ئاستە بەرز نەبۆتەوە چونکە ئاستی ڕۆشنبیری جیاوازە لەگەڵ ئاستی خوێندەواری ئاستی خوێندەواری من کە تەنها مەنهەجەکەی خوێندنم خوێندبێ لە ڕووی فێرکردنەوە باش بووم بەس لە ڕووی پەروەردەوە ئاستەکەم بەرز نەبۆتەوە ئەمە بۆ خۆی گرفتە بەڕاستی وەزارەتی پەروەردە و فێرکردنمان هەبێ ئێمە پەروەردەکە بێ فەرامۆش نەکەین پەروەردەی ژینگەییمان هەبێ پەروەردەی کۆمەڵایەتیمان هەبێ پەروەردەی یانی لە ڕووی ڕۆشنبیری گشتی لەسەر جەستەی خۆمان لەسەر دەوروبەرمان لەسەر مامەڵەکردن لەگەڵ دەوروبەر لەسەر چۆنێتی مامەڵەکردن لەگەڵ شکستەکانە لەگەڵ نەهامەتیەکانە هەتا لە قۆناغێکا لەسەر لەگەڵ ڕەگەزی بەرامبەر و پرۆسەی پێکهێنانی هاوسەری و ئەمە هەمووی پێویستە بەڕاستی بەشی خۆی. گرنگی پێ بدرێ نەک تەنها جەبر و هەندەسەیە بخوێنین بە شێوازێکی وشک کە بەداخەوە ئەویش نازانین بنەماکەی لە کوێ هاتووە بە نەزەری پێیان ئەڵێین و عەمەلیان پێ ناکەین. باشە کاک زاهیر دواین پرسیاری من لەسەر ئەوە بێت ئێمە لە منداڵیەوە ئەتوانین تاکێک بەرەم بێنین تاکێک بێت تەواو خاڵی لە توندوتیژی ئەتوانرێت یان؟ ئەتوانین نزمی کەینەوە بۆ نزمترین ئاستی خۆی توندوتیژی ئێستا لە وڵاتێکی وەکو یابان وانەیەکیان هەیە ناوی وانەی ڕەوشت باشە. لە وانەی ڕەوشتا هونەری مامەڵەکردن لەگەڵ بەرامبەرا بە شێوازێکی پراکتیکی لەگەڵ دایکە لەگەڵ هاوکارە لەگەڵ هاوپیشەیە لەگەڵ شەقامە ئەیخوێنن بە پراکتیکی باشە. زۆر کاریگەری هەبووە لەوەی ئاستی توندوتیژی لەو وڵاتە بێتە ئاستێکی زۆر نزم. ناتوانین بڵێین بنەبڕی ئەکەین، چونکە مرۆڤ خۆی پێکهاتەیەکی ئاڵۆزە، هەموو مرۆڤێک یەک ئاست نابێ، ڕەنگە هەندێک کەس هەیە بە بۆنەی هۆرمۆنات و بە بۆنەی کۆمەڵێک گرفتی جەستەییەوە لە ڕووی تەعامولەوە گرفتی بۆ دروست بێ یاخود دەرخۆی کۆمەڵێک جیاوازی دروست هەبێ، بەڵام ئەتوانین ئاستەکەی نزم کەینەوە بۆ نزمترین ئاست بە پێی چی؟ بە پێی ئەوەی کە ئێمە زۆرترین کاری لەسەر کەین. لە هەر وڵاتێکی دنیایە کە گۆڕانکاری ئیجابی و گەش دروست کراوە وەڵای لە تۆپخانە و جبەخانەوە دروست نەبووە لە لە پەروەردەوە دروست بووە ئەوە ئەڵمانیات هەیە یابانت هەیە ئەخر لەسەر خۆ خۆشمان ئەگەر ئەو سەنگافورەت هەیە. ئاراستەیەمان یانی ئەو ئەو ڕەخنەیەمان لێ بگرێ ئەڵێ خۆ لە کوردستان ئەڵێ پەروەردە ئینجا فێرکردن ئەخر وانیە؟ بەداخەوە خۆ یانی ئێمە خۆ ئێستا پەرلەمانتارمان هەیە تازە تازە دا ئەوە ئاگادار بگەڕێتەوە بۆ نێو خوێندنگاکان و لێدان و توندوتیژی بەکار بهێنرێتەوە بۆی خوێندکار پەروەردەکرێتەوە. ئێمە زانی چی ئێمە سەر جارێ ئەساسەن گێڕانەوەی ڕێز بۆ مامۆستا بۆ پڕۆسەی فێربوون بۆ قوتابخانەکان ئەمە خۆی هەتا لە شکڵی بیناکەیە لە پاک و تەمیزی بیناکەیە لە بوونی سێرڤسێکی باش خزمەتگوزاری لە ناو خوێندنگاکەی ئەمانە تۆ بێ پێداویستیە واقعیەکانت هەبێ ئینجا مامۆستاکەش مێشکی لای ئەوە نەبێ مووچە هات مووچە نەهات، لە پرۆسەیەکی فێرکردنی بەردەواما بێ، لە دوای دەوام ئیشێکی تری نەبێ لەبەرئەوەی ژیانی ناسوڕێت، ئەمە هەمووی کاریگەریان هەیە لەوە. من با دەفتەرەکەم سویدی بێ، کە مەکتەبەکەم سۆماڵی بێ کاریگەری کاریگەری نابێ، کە پۆلێک 70 تەلەبەی تیا بێ 50 تەلەبەی تیا بێ کاریگەری نابێ. لەبەرئەوە هەمووی بەیەکەوە وابەستەبوون هەیە. هەرچەند لە چاو لە ناو ئەم سیستەمەشا ئێمە مەکتەبی نموونەیی تایبەتمان هەیە، مامۆستای نموونەیی تایبەتمان هەیە کە من لێرەوە دەستیان ئەگوشم، چاویان ماچ ئەکەم، ڕێزم هەیە بۆ ماندووبوونیان، یانی لەسەر ئاستی شەخسی هەنگاوی باش هەیە، بەڵام ئێمە ئەبێ بە سیستەم هەنگاوەکان ڕێککەینەوە، بە سیستەم هەموو پێداویستییەکان دابین بکەین، هەموو ئاڕاستەکردنەکان دابین بکەین و بەڕاستی پلانێکمان هەبێ ئێمە بڵێین ئەمساڵ کە کەسێک ئەچێتە پۆلی یەک تاکوو دوانزە ساڵی تر کە ئەچێتە زانکۆ ئێمە ئاوا پەروەردەمان کردووە لە ڕووی ڕێزگرتن لە جیاوازییەکان، قبوڵکردنی جیاوازییەکان، میللەتی ئێمە پێشتر میللەتێک بوو زۆر جیاوازیمان قبوڵ بوو، ئێمە لە شاری ئێمە کەس لەگەڵ کەسا گرفتی نەبووە لەبەروی کەسێک جوولەکە بوو کەسێک زۆرینەیەکی زۆری موسڵمانی تیا بووە باشە لە ڕووی خەڵک چینایەتییەوە گرفتێکی بەو شکڵەمان نەبووە، بەڵام ئێستا سەیرەکەی لەسەر هەر بابەتێک کە دروست دەبێت کۆمەڵگە دابەشە بێت بە چەند بەش، بە چەند پارچە، بە چەند شار، بە چەند ئایدیای جیاواز کە ئێمە بەڕاستی پێویستە فێری ئەوە کەین سنووری ئازادییەکانمان تا کوێیە، چۆن ڕێز لە بیر و ڕای بەرامبەر ئەگرین، چۆن بیر و ڕای بەرامبەر ئەتوانین گفتوگۆی لەگەڵا بکەین، هەر ئەمەیە ئەمانگەینێتە ئەوەی کە ئێمە ناتوندوتیژیانە لەگەڵ یەکا مامەڵە بکەین. من ئەگەر وا پەروەردە بووم کە ڕێزی بیروبۆچوونی جیاواز بگرم کە وا تێگەیشتم کە خوای گەورە چۆن لە قورئانا ئەفەرمێ دروستکردنی ئێوە بە ڕەنگ و شکڵ و بیروبۆچوونی جیاواز بەڵگەیەکی دەسەڵاتی منە وەکو چۆن دروستکردنی ئاسمان و زەوی بەڵگەیەکی دەسەڵاتی منە کەواتە من ئەزانم ئەمە مەشیئە ئەمە چۆن ئەڵێی بەڵگەیەکی کەونییە بوونی جیاوازی تۆ من نابێ بتسڕمەوە خوا مافی پێیاویت. تۆ ئێمە هەموومان وەکو چەپکە گوڵێک واین بەیەکەوە جیاوازی جوانین بەیەکەوە یەکتر تەکامولەکەین هەتا ڕێزی پیشە و ئاست و کەسایەتیەکان بۆ نمونە وا نەکەین ئێمە چین چینێک لە کۆمەڵگاوە بزانین ئەمانە چینێکی جیاوازن بۆ نمونە لەبەری شەهادەیان لە فڵان ئاستایە ئیتر بەس ئەمانە گرنگن ئەوانی خوارەوە گرنگن ئێمە هەموومان بەیەکەوە یەکتر تەواوەکەین بەیەکەوە جوانین بەیەکەوە ژیانمان بەردەوامە بێ هەر کەسەمان گرنگی و بەهای خۆی هەیە، ڕەنگە بەشێک کەسێک ڕۆڵی گەورەتری هەبێ بەپێی چی؟ بەپێی خزمەتی گەورەترەکە یانی من لەبەرئەوەی جوانترم، قۆزترم، باڵا بەرزترم لە تۆ بەڕێزتر نیم، ئەگەر توانیم بە تۆ خزمەت زیاتر بکەم بەپێی ئەوە ئاستی ڕێزی خۆم ئەبەمە سەرووترەوە. بۆیە ئەم. تێڕوانینانە، ئەم مەفهومانە ئەگەر ئێمە بتوانین لە تاکی خۆمانە، لە ناخی نەوەکانمانا بیچێنین، ئەتوانین بڵێین لە داهاتووا کۆمەڵگەیەکی پتەو، کۆمەڵگەیەکی دامەزراو دروست دەکەین، نەک لە ئێستاوە بێین بەڕاستی لە ناو خێزانا ژن و پیاو بە دوژمنی یەک بچوپێنین لە یانی ئێمە هەمیشە ئاڕا خەریکی جەمسەرکردنی کۆمەڵگاین، جەمسەرکردنی تاکەکانین، لە کاتێکا ئێمە پێویستمان بەوەیە یەکی خەین. بڵێین نێر و مێ دوو باڵی باڵندەیەکن بەیەکەوە توانای دەفڕن نەک بڵێین وەڵا پیاو وایە ژن وایە ژن وایە پیاو وایە کە بەڕاستی ئەم ئاڕاستەیە هیچ کات خزمەتی نەکردووە و خزمەتیش ناکا ئێمە بەختەوەری چۆن ئەڵێی ئاسوودەیمان کاتێک دەست دەکەوێت کە لەگەڵ یەکترا تەبا بین نەک لەگەڵ یەکترا لە سەنگەرا بین. ڕاستە دەستت خۆش بێت کاک زاهیر. سوپاس بۆ تەواوی زانیاریەکانت سوپاس بۆ ئامادەبوونت ئومێد دەکەین هەموو جۆرەکانی توند و تیژی لە کوردستانا ئیتر بەرە بەرە بەرەو نەمان بچێت دووبارە دەست خۆش. دووبارە زۆر سوپاس زۆر زۆر بەخێر بێی.